هر إلا سرم بابتا إما لهوليرو ميوانك ما لقل دبي دكتور أرشد طه كبروفيسوري يريد درا لسياسة عبوريو رابشكاري بيشكوتوي عبوريا لبرلماني كردستاني شروها شارزاشا لأسايشي وزا لهوليرو لقل ما دبي دم كاتد باش دكتور پمان بلي آيا آمانجي سرکيو ودامزراو سرکيو بو پار دار کدني پروژيك لهرمي كردستان چيا؟ زور سپاس لو درفته و ئێوارەتان باش بێگومان هەرێمی کوردستان وەکو یاریکەرێکی نوێ لە بازاری وزە و لە دوای 2007 و دەرچواندنی یاسای نەوت و غاز لە هەرێمی کوردستان داناگاز یەکەم کۆمپانیا بوو کە لە بواری بەرهەمهێنان لە غازی سروشتی لە هەرێمی کوردستان دەست بەکار بوو و هەردوو چێلگەی کۆرمۆر و چەند چەماڵی وەرگرت لە هەرێمی کوردستان بە بەستی هەڵسەنگاندن و پەرەپێدان و دەرهێنانی غازی سروشتی یعنی بەرهەمهێنان و بە بازارکردنی گرتە ئاستۆ بێگومان دوو ساڵی رابردوو کێشەک دروست بوو بە سەبەبی کۆرۆنا و ساڵانی رابردوش بە سەبەبی شەڕی دژی داعش وای کرد بەرنامەکان دەکدوا بکەوێتن بەڵام بە شێوەیەکی گشتی هەرێمی کوردستان وەکو هەرێمێکی نوێ لە ناو بازاری وزەی جیهانی دەنگ و باسی زۆری لەسەر بۆ توێژنەوە بە داچوونی زۆری لۆکرایە لە 13-14 ساڵی رابردووە هەر بەو مەبەستەش لە سەرەتای ئەو ساڵەمانجی یەک وەزارەتی وزەی ئەمریکی داوای لە دامەزراوی قەتەر ئینەرجی کرد لە ئیمارات کە توێژنەوەیەکی تایبەت دەربارەی گازی سروشتی لە هەرێمی کوردستان و ئەگەرەکانی داهاتوو بکات بێگومان توێژنەوەکە بڵاوکراوە ئاماژەی بەوە کرد کە هەرێمی کوردستان دەکرێت ڕۆڵێکی گەورە ببینی لە بازاری غازی سروشتی بەتایبەتی لە ناوچەکە و وەکو دەزانین عێراق کێشەکی زۆری لە بەرهەمهێنانی کارەبا هەیە و ڕۆژانە بڕێکی زۆر گازی سروشتی لە ئێران و هاوردە دەکا بە مەبەستی بەرهەمهێنانی کارەبا و هەمووشمان دەزانین کە ئەمریکا گەماڕۆی ئابووری لەسەر ئێران دانایە و ڕێگە نادات کە بەرهەمە نەوتی و غازەکانی بنێرێتە دەرەوە کەواتە ئامانجێک لە ئامانجسەرەکیەکانی ئەمریکا لە ناوچەکە و لە هەرێمی کوردستان ئەوەیە هەرێمی کوردستان و عێراق لەژێر هەژمونی ئێران دەربینێت و لە هەمان کاتیشدا گەماڕۆی ئابووری تونتر بکات لەسەر ئێران و داهاتی نەوت و غازی ئێران نزیک بکاتەوە لە سەفەر بە مەبەستی فشاری زیاتر لەسەر وڵاتە و هەتا ڕێگر بیت لە پەلهاوشتنی زیاتر لە ناوچەی عەرەبی پێشبینی ئەوە دەکەم کە ئەو تەمویلکردنی ئێستا پێشبینی دەکەم ئەو تەمویلکردنی ئێستا کە لەلایەن ئاژانسەکی ئەمریکیەوەیە لەسەر پێشنیارەکانی ئەو توێژنەوە بوو کە لە مانجیەکی ئەو ساڵ کراوە بە مەبەستی پەرەپێدانی کەرتی غاز لە هەرێمی کوردستان و پێشبینی دەکرێت کە هەرچەندە ئەوڕۆ یعنی لەو یەک دوو ڕۆژە وەزیری سامان سروشتیەکان ئاماژە بووە کە هەرێمی کوردستان یەدەرجی 25 تریلیۆن پێ سێ زەهەبی بەڵام هەندێک پێشبینی گەشبینتر هەنا کە پێشبینی دەکەن هەرێمی کوردستان نزیکەی 200 تریلیۆن پێ سێ زە یەدەرجی گازی سروشتی هەبی ئەوەش نزیکە لەوەی کە هەرێمی کوردستان سەدا سێ یەدەرجی گازی سروشتی لە جیهان هەبێتن بەرەو توێژنەوە پێشبینی دەکات کە هەرێمی کوردستان ئەگەر بتوانێت استثمار لەو کەرتە بکاتن تاکو 2013 ساڵی داهاتوو یانی تا ساڵی 2035 هەرێمی کوردستان بتوانێتن نزیکەی 40 ملیار پێسێجا گازی سروشتی بەرهەم بێنێت کە هەرێمی کوردستان تەنها پێویستی بە 15 ملیارە کەواتە 25 ملیار دەمێتەوە هەرێمی کوردستان دەتوانی هەناردەی بکات لە عێراق تا هەرێمی کوردستان ببیتە جێگرەوەی ئێران لە عێراقدا و پەیوەندیەکان نێوان هەرێمی کوردستان و عێراق باشتر بکرێن لەمان کاتیشدا بازاری غازمان لێ نزیکە یعنی کریارانی غاز بەتایبەتی تورکیا وڵاتێک دکتۆر ئەگەر پێمان بڵێ بۆچی هەرێمی کوردستان ببێتە جێگرەوە ئایا عێراق خۆی گازی نییە یاخود دوێنێ بینیمان کە گرێبەستێکی گەورەی واژۆ کرد لەگەڵ کۆمپانیای تۆتالی فەڕەنسی بێگومان عێراقیش غازی هەیە بەڵام ئەوەی لە عێراقدا هەیە زیاتر کەوتە هەرێمی کوردستان هەرێمی کوردستان یەدەرجی زیاتر هەیە و ئەو ئیستیسماراتانەی کە دەکات لە ماوەی نزیکدا ناتوانی پێداویستەکانی ناوخۆی دابین بکات لەبەرەوە عێراقیان دەبێت لە ئێران گاز هاوڕێی بکات یان لە ماوەی نزیکی داهاتوو کە هەرێمی کوردستان بتوانێت بەرهەمهێنانی غازی زیاد بکات تا ببیتە جێگرەوەی ئێران هۆش خواستی ئەمریکایە کە هەم پەیوەندی نێوان هەرێمی کوردستان و عێراق باش بکات هەرێمی کوردستان ببیتە جێگرەوەی ئێران هەم ئێرانیش هەژمونی لەسەر عێراق کەم بکاتەوە فشارەکان و کارتەکانی لەسەر عێراق کەمتر
ببيته وزقله وش دار بجمان بازاري تركيا روجان يعني سالانة 3 مليار متر سيزا خواستي هي هرم كردستان دكريتا يعني برمينه رشي زور جرينج بالنسبه لتركيا چونك اولاتاني كتاستا چبرچه دكان لسرف روشني غاز و پيداني غاز سرشتي به تركيا و روسيا و ايران و آذربایجان به تابعیت ایران و روسیه که هجمونی آنها ایلام است که ترکیه بیز شوید نه بر جان دکانی اولاتان زیاد ببیتن دکتور استا اما خواست امریکا آیا پیتانوایا که دکتور پیتانوایا که ایران هر و چاره که یا خود سیره که و دست وستانه بلوی که سام رکوت نه یا خود ام کارک راو خواست امریکا بوا بگمان ایران پی خوش نیه هریم کردستان بتوانیم تو آنکاین زیاد کار برزور و کار و کار چیان آبوریه و کار چیان سیاسیه و کار سیمیشان هجمونی ایرانه لامنطقه که ولیم خو مرزیه همش تک ایران دیگه بتوانیم سیت سر او رکوت نیکه هریم کردستان لگل دانه گاز کردیم ما در زمان سال 2007 و هیا ولیم او قناغی کمی پرپیدانی چالگه که یعنی و سالانه کنیز که 13 ساله گری بسته که کریا پیشتر و پروژه که استهیت نه و قناغ قناغی فراوند کردنا یک لچش سرچکانی کرتی غاز او یک پیوستی با تمویل چی زور هست تمویل کردن یعنی دنبین کردن تمویل آسانیه هریم کردستان او درفتی درس کردیا یعنی آمریکا او درفتی لبردم هریم کردستان و کمپانیا کانی نه هریم کردستان که اجدا کم بتایبتی دانه گازو هاو پیمان کانی درفتی چی زیرینه که بتوانی لقناغی کم 250 میلیون رنگال دو عتریش تا 600 میلیون دلار برواتن و درفتی چی زیرینه هم لبردم هریم کردستان که گشا بس یک ترب که هم دانه گازش استفاده کردیا لقناغا بله دکتور حکومت هرمی کردستان تا چند سرکوتوب و لگرنگیدن با گازی سروشتی و گازی هاوتای نود به طیبت که آمانجی کابینه نویم بوا و دکتور کمال اتروشیش رایگان که سروک وزیران خوی هولی داوه سروک حکومت هولی داوه که گرنگی با گازی سروشتی بداد و لو مجاله دا و برهنانی زیاتر بکره تو گرنگی زیاتی ریپی بدرید آیا پیتانوه که است سرکوتوب و بگمان آمان زیرم کردستان سالانی را بردوش به تابتی ل 2007 و چوک لوکات و یاسای ناوتو غاز معنیه هرم کردستان آمان زی بوان پربنود داتن به غازش بده ولی هم چند هکار چی سیاسی که عراق فشاری کردیه دو تریش قیران یک ل دو یکان و نبونی سرتاوی تمویل و شاری داعش و رو دابزین نرخی نوت و بلابونی و کرونا بربستی گوره بوینه لوی هرم کردستان بتوانی پره بکرتی غاز بده بگمان اما وکو آماجم پیکرت ل داعتو ده دهاتی غاز زیاتر دبیتن لدهاتی نود به نسبت هرم کردستان و زورتر سودی لیور دگرید و زور چشه گوره مالو ترسر لکه به تایبتی لکرتی برمینانی کاربا و چشه چکش مالو ترسر لکه استا دزاین گورانی کشو افشارچ گوره لسر ولاتانی زیان غاز او تایبت مدیه که جنگا پیس ناکات زور امتیازاتی زیاتر براود بناود و اوکو آماجش پیکر اگر هرم کردستان بتوانی لدوازده سال ده تا سال 2025 سل میلیار سالانه این تاتب کاتن و دکه او داتی لغاز دست من دکه زیاتر لنود بگو من لسرتای دامزراندنی یعنی دست بکربونی حکمتی نوی و حکمتی هرم کردستان وستیتی به تایبتی قیرانکان را بردو و ایلا هرم کردستان کلی که بخیره ای برنامه کانی خیراب که سود لغازی سروشتی شور بگری اما دزاین تایستا تنها دو چالگه درای تا کمپانیا کن ایو چالگه چندسامال و کرمورا تایستا چندین چالگه ایت که معنی نتوان درای سودیان لور بجیره و کمیران و بنباوی و کردمیر و تادوی اگر سود لغازی چالگه نور بجیره هرم کردستان بتوانی به سیاستی نوی بتوانی کمپانیا تر راب چشت هرم کردستان بتوانی او برنامه که وزارتی وزیر آمریکا ماجر پیکری لدو سالی داتو ببینه ایرکره چی گوره لبازاری وزه به تایبتی لبایر غاز دارم کردستان قناقا چی زور گرنگ دست پیش و دلم بوش خوش که جمله وزیر سامان سرشتی کن دوی که سیاست حکمت هرم کردستان با آراسته یک تنا پش به نوت نبستین پش به غازی سرشتیش ببستین بلام آوانه شهر چی ببنه پاکی جک لوی او پاری دست مندکوی لجرخانی عبوری خرز بکرتو دعاتی هرم کردستان فرتشن بکرید لویل سالانی را بدو که توشی قیران بوینو و قیرانان دوباره نمیو هرم کردستان جیرو دو گرفتاری دستی نرخی نو تویاری بازاری نوتی زیهانی نبی تو بتوانین قناغ چی گوری گشت سندن ببرینو بتینه پیش بله زور سپاس دکتر ارشتا پروفیسوری ایدرر لسیاستی عبوری سپاس بوی کم رو لگل ما هم بوی سپاس بوزانی رکنه
زور سپاس.